لپرسیاری خوشکێک و دەست پێ دەکەین دەڵێکاتی خۆی کە منداڵەکانمان بووە منداڵمان بووە نەمانزانی و بە شێوازێکی شەرعی پەروەردەیان بکەین. ئێستا کە گەورە بوون ئیمان لاوازن و کردەوەی ناشیرینیان زۆرە، زۆریش نەسیحەتیان دەکەین بەڵام بە قسەمان ناکەن. ئایا ئەوان هەر گوناهێک بکەن ئێمە بەشدارین؟ تیایدا خوشتی بەڕێزم. خوای پەروەردگار لە قورئانە پیرۆزەکەیدا دەفەرمێ: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. أي أواني إيمان تان هنا وخوتانو ومالو من دالشتان واتا خيزانو من دالشتان بباريزن لآقري جهنم كسوتا من يكي مروف بردة كواتا چباوك چدايك تنها خودي خويان لسرنية كخو باريزيب كان لقناه تقوى خواي قورب كان هەوڵی چوونە بەهشت و ڕەزابوونی خوا بدەن، بەڵکو لەسەریان واجبە ئاگایان لە مناڵەکانیشیان بێت و پەروەردەیان بکەن. و پەروەردەش دەبێت لە بیدایەتەوە دەست پێ بکات، لەو کاتەوە کە بچووکن دەبێت ئاگات لێیان بێت. و المەرأة راعیة فی بیت زوجها وهی مسئولة عن رعیتها. ئافرەتیش مسئولە لە ماڵی مێردەکەی و بەرپرسە و بۆ ڕۆژی قیامەت خوای گەورە پرسیاری لێ دەکاتەوە. بەتایبەتی دایک لە ماڵەوە لەگەڵ مناڵ زیاتر لە باوک لەگەڵیانە، تاثیری ئەو زیاترە لەسەریان. بۆیە پێویستە ئەو دایکە ڕۆڵی زۆر ببینێ بۆ پەروەردەکردنی منداڵەکانی هەر لە بچووکی و پەروەردەیەکی جوان. پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو و سەلام دەفەرمێ: مروا ئەولادەکم بالسەلاة وهم ئەبناء سبع واضربوهم عليها وهم ئەبناء عشر وفرقوا بينهم في المضاجع. لە حەوت ساڵیەوە ئەمری پێ بکە نوێشکە، لە دە ساڵیەوە لێی بدا کە نوێژی نەکرد، لێدانێکی خەفیف بۆ ئەوی کە ڕای بێنیت خوا بناسێت و خوا پەرستی بکات، و جێگای کچوو کوڕان جیا بکەنەوە لە یەکتر. و باوک پێویستە یا دایک پێویستە زۆر ئاگای لە مناڵەکانی بێت، ئەو لاولا نەکەن بە لایەکدا بڕۆن کە خوای پەروەردگار پێخۆشنی و پێڕازی نییە. جا هەر کاتێک کە بیدایەتی کارەکەتان چاک بوو، پەروەردەیەکی سەرەتا، پەروەردەیەکی محکەم بوو، ئەمە وەکو بناغە وایە. ئەگەر خانوویەکەی سەد قاتیش بێت، سەد طابقیش بێت کە بناغەکەت باش بوو، دوای ئەم بناغە بتەوە هەڵی دەگرێت قات لەسەر قات لەسەری بکەی کێشەی نییە. پس کە بناغەکەی فاشیل بوو دوای زەحمەتە. جا کە تۆش لە مناڵیەوە مناڵەکانت لە مناڵیەوە پەروەردەیەکی جوان نەکەیت، دوایی کە گەورە بوون زەحمەتە. درەختێک کە دەیچێنیت کە تازە نەمامێکی ناسک و باریکە، ئەگەر زانیت خوار دەبێتەوە دارێکی لەگەڵ دەچەقین تو پێوە دەبەستەوە بۆی ڕاست بەرز بێتەوە، چونکە کە ئەستور بوو گەورە بوو قەدی ئەستور بوو دوای خوار چۆن بێ ئاوایە ڕاز نابێتەوە. بەهەرحاڵ کە کەم تەرخەمیتان هەبوو بێ لە پەروەردەی مناڵەکان لە بچووکیان، ئەوە کاتی خۆی تاوانتان بۆ نووسراوە. بەڵام ئێستا بەگوێرەی توانە بێ ئومێد مەبن لە ڕەحمەتی خوا، هەوڵدەن لەگەڵیان نەسیحەتیان بکەن و هەوڵدەن ئەنواع وەسیلەی تەرغیب و تەرهیبیان لەگەڵ بەکاربێنن. و پێش هەموو شتێکیش و لە هەموو شتێکیش گرنگتر ئەوەیە پشت بە خوا ببەستن، لە خوای گەورە بپاڕێنەوە، داوا لە خوای گەورە بکەن، خوای گەورە ئیسلاحیان کە، وەکو دوعای پێغەمبەران: و ئەسلح لی فی ذوریەتی ئینی توبتو ئیلەیک و ئینی من المسلمین. خوایە ئیسلاحی نەوە و نەتیجەم بکەیت، ئیسلاحی مناڵ و خێزانم بکەیت، چاچیان بکەیت و باشیان بکەیت. ئەم دوعایە گرنگە موسڵمان تەنها پشت نەبەستێ بە هەوڵ و تێکۆشانی خۆی، بەڵکو هانا بەرە بۆ خوا: ئەی پەروەردگارم، و ئەدخلنی بڕەحمەتیک فی عیبادیک الصالحین، خۆم کەسێکی ساڵح بکەیت، و هەروەها ئەسلح لی فی ذوریەتی مناڵ و ذوریەتیشم ساڵح بکەیت و چاک بکەیت. کەواتە بەڕاستی پێویستمان بە خوایە یارمەتیمان بدات، هەم بۆ باشبوونی خۆمان و هەم بۆ باشکردنی منداڵەکانمان. ئەم دوو هەوڵە بەکاربێنە: خوشتی بەڕێز، دوعا و پشتبەستن بە خوا و متمانەبوون بە خوا، و هەروەها هەوڵدان لەگەڵیان بەردەوام ئینشاءەڵاهو تەعالە بە شێوازێکی حەکیمانە، بە ڕیفق و بە تەرغیب و تەرهیب، بەڵکو خوای پەروەردگار هیدایەتیان بدە و باشیان کە کە ئەم وەسیلانت لەگەڵ بەکارهێنان و هەر باش نەبوون هەر لاساریان هەڵبژارد، ئەوە تاوان لە تۆنی ئینشاءەڵاهو تەعالە.
چونك أوت نوح عليه الصلاة والسلام پیغمبر إخوائي بلام كوركي كافر بو خو پیغمبر إخوائي عليه الصلاة والسلام پیغمبر نوح كم ترخمين كربو لپروردهان بلام إرادة إخوائي پروردگار يهدي من يشاء ويضل من يشاء إخوائي قورة چه بيو هدايت يدا چهش بيو قمراي دكات أو إيكا شايسته هدايتنا بإخوائي قورة هدايت إنادات كواتا لو حالتا دا كتو أرشي سرشاني خود بجيغيان تيجي تر لسرتو نماوا بيد دست خواهی پروردگار و که هدایتی جوار نگرنو خراب بن او تاوان لتوانیه انشاءالله تعالی.